بێگومان گوڵەکان واکەن ژیان جوانتر بکەن، ماڵەکان، ئەو شوێنەی کە تیا ئیش ئەکەی. ئێستا بۆ نمونە ئەمڕۆ ستودیۆکەی ئێمەیان چەنێ ڕازاوەتر کردووە. جا بنیام ئا ئەم گوڵی سادۆنیایە ئەبینێ حەز ئەکا، خۆزگا ئەخوازێ باخێکی بوایە بەشێکی زۆری بکردایە بە ئا ئەم گوڵە. ئەمڕۆ هەر ڕۆژی جیهانی ئەو ڕووەک و با بڵێین گژوگیانەیە کە گوڵدارن و لە جیهانە 400 هەزار جۆر ئێمە ڕووەکی گوڵدارمان هەیە، هەر بۆیە ڕۆژێکیان بۆ دیاری کردوون وەکو ئەمڕۆ. ئێمەش قسەکەین لەسەرەوەی کە چۆن خزمەتی ئا ئەم ڕووەکانە بکرێت بە تایبەت لە دەرەوە، چون زۆر کەس هەیە ئەڵێ ئا ئەم جۆرە ڕووەکانە من لە ماڵەوە گوڵ ناگرن، هەقی ناوی نییە گوڵ ناگرێت چون هی دەرەوەیە، بەڵام هەر لە دەریشەوە ئەترسێ ڵێ سەرما ئەیبا، کەواتە چۆن خزمەتی کەن یان کەی ئەم ڕووەکانە ببەنە دەرەوە لە ئینجانە دەری کەن بیکەنە خاکەوە ئاودێری و ئەمانەی بە چ شێوەیەک بێت، ئەمە بابەتێکە بەجێ هێڵین گفتوگۆکردن لەسەری بۆی کە بەڕێز هەڵشۆ سیروان دیپلۆم لە ڕووەکە جوانەکان زیاتر زانیاریتان پێشکەش بکا. سڵاوت لێبێ کاک هەڵشۆ زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک هەڵشۆ سپاس. سپاست ئەکەین. هەر لەمەوە دەست پێ بکەین، ئێستا وەرزی ئەوە هەیە ئا ئەم ڕووەکانەی تر وردە وردە بیبەینە باخچە بیچێنین؟ بەڵێ خۆی بۆیە لە ئێستا یانی بووە بە ڕۆژێکی تایبەت بە ڕووەکە گوڵدارەکان، لەبەرئەوەی تر لە سەرتاسەری جیهانا بەرەو وەرزێکی نوێ ڕۆین کە وەرزی بەهارە ئەویش کەمبوونەوەی سەرمایە بە گشتی لە هەموو وڵاتەکان، ڕەنگە لە هەندێک وڵات هەر بەردەوام بێ بەڵام بە گشتی ئەگەر قسە بکەین لەمەودوا باشترین کات بێ بۆ ئەو ڕووەکانەی کە لە دەرەوە دانرێن و بە تایبەت بۆ ئەو ڕووەکانەی کە گوڵدارن لەبەرئەوەی لە ئێستایا ئەتوانین بڵێین کەشوهەوایەکی نموونەییمان هەیە بۆ ئەم گوڵانە. کە هەریکیکیان ئەگەر سەرچاوەی سەرەکیشیان لە وڵاتی خۆمانا نەبێ بۆ لە وڵاتەکانی تریشەوە هاوردە بکرێن هەر نزیکە لە کەشوهەوای خۆمانەوە و لەبەرئەوەی لەم کاتەیا باران باریوە و ڕێژەی شێمان بەرزە و تینێکی خۆری زۆر بەهێزمان نیە. عەرز تەڕە. عەرز تەڕە بێگومان شێدارە بە هەمان شێوە و هەروەها گەرمایەکی بەهێزمان نیە و سەرمایەکی بەهێزیشمان نیە کەواتە ئەو کاتەیە کە گوڵ لە هەموو کاتەکانی ساڵ زیاتر پێی خۆشە و ئەتوانێ هەم گەشەی خۆی بکا هەم ئەو جوانیەی خۆی پیشان با کە هەیەتی. دەست خۆش بێ. بێگومان ئەبینی ئەمڕۆ چەندین گوڵی جیاوازە بۆ هێناین لێرە. ئەگەر ئێستا بۆ نمونە لە ماڵانەوە دەست پێ بکەین خانمان بڕیاریان ناوە ئیتر بەرەو بەهارە ڕۆین و وەرزی سەوز بوون و ئەم شتانەیە. باشترین لەو گوڵانەی کە لە ئێستایا بچێنرێ کام جۆرەیانە؟ گوڵەکان هەموو کاتێک باشن بەڵام ئەکەوێتەوە سەر ئارەزوو و ویست و شوێنی ئەو کەسەی کە هەڵیبژێرێ. بۆ نمونە لە ئێستا وەکو وتمان ئەگەر باخێکی زۆر باشت نەبێ یان لە خانوویەکا نەبی حەوشەیەکی باشت هەبێ و حەد باخێکی تیا بێ ڕەنگە پەنا بەری بۆ ئینجانە. لەم حاڵەتەیا جیاکاریەک دروست ئەبێ یانی ئەبێ پۆڵێنی ئەو گوڵانە بکەی کە ئەتوانی لەناو ئینجانەیا بەخێوی بکەی و زایدەن ئەو گوڵانەی کە ئەتوانی لەناو ئینجانە و ئەرزا بەخێوی بکەی و زایدەن ئەو گوڵانەی کە تەنها ئەتوانی لە ئەرزا بەخێوی بکەی. لەبەرئەوە تۆ سەرەتا ئەبێ بە پێی شوێنەکەت مەجموعەیەک گوڵ لابەریت و مەجموعەیەک ئیختیار بێنیتە بەردەمی خۆو دواتر بە پێی ئەوەی کە ئایا ئەم ڕوو ئەم شوێنەی کە تۆ هەتە ڕووی لە کوێیە خۆر زۆر لێیە کەمتر لێیە بۆی وا بکەین گوڵەکەمان هەتا هیچ نەبێ زستانی داهاتوو گوڵمان باتێ و بەردەوام بێ جگە لەو گوڵانەی کە هەمیشەیین ئەو گوڵانەی کە وەرزین باسەکەین کە بە گشتی گوڵدارەکان تیانا نییە هەمیشەیی بن یان چوار وەرزە گوڵیان هەبێ ئیلا لە وەرزێکا ئەژین یان لە وەرزێکا گوڵ ئەیەن و دواتر بەس گەڵایان ئەمێنێتەوە کەواتە ئەبێ تۆ پێش هەموو شتێ ئەو شوێنەی کە ئامادەو کردووە بیڕازێنیتەوە ئایا بالکۆنی شوقەیەکە کە لەوانەیە گەرمتر بێ لە بالکۆنی خانوویەکی ئاسایی یا لەوانەیە حەجمی قیاسێکی بچووکترە لەبەر دەستا بێ و بشتەوێ زۆربەی زۆری جۆری ڕەنگ و گوڵەکان بەکار بێنی کەواتە ئەکەوێتەوە سەر ئەو کەسەی کە یەت بۆ لای ئێمە و پێمان ئەڵێ شوێنێکی وام هەیە و ئەمەوێ بەو شێوەی لێ بکەم و یارمەتی ئەیین بە پرسیارەکانمان بۆ ئەوەی کە بتوانین باشترینی بۆ بژێنین. کاتە کاک هەڵشۆ بۆ نموونە من باخێکم هەیە ئەڵێم باخەکەم ڕوو لە خۆرە خۆر باشتی ئەکەوێ سەرکۆ ئەڵێ باخەکەی من نسمە پشت لە خۆرە. ئێستا ئەگەر بێینە لای بەڕێزت ئەڵێی بۆ هەر یەک لەم باخانەی ئێمە کام یەک لەمانە گونجاوە؟ بە دڵنیایی. بە گشتی لەبەرئەوەی کە هاوینێکی گەرممان هەیە لە وڵاتەکەمانا و زۆربەی کات بێ بارانین یانی کەواتە ڕێژەی شێمان زۆر زۆر کەمە لەوانەیە لە هاوینە وەکو چۆن لە چلەی زستان و لە سەرمای زۆر بەهێزە تووشی مەجموعەیەک قورساییە بینەوە لەسەر گوڵەکانمان لە هاوینیشا بە هەمان شێوە ئیحتیمالی تووشبوون بەم کێشەیە هەیە بەڵام بە گشتی باشترە. یانی با بڵێین ئەتوانین بڵێین ئەگەر گوڵەکەت بە شێوەیەکی ڕاست هەڵبژاردبێ کێشەیەکی خۆرەکەت بۆ دروست نابێ. هەر بۆ نموونە سادۆنیاکەی کە لە تەنیشت تۆوەیە. ئەم سادۆنیا و تۆ ناوەکەی تایبەتە. لە سەعدۆنیاوە هاتووە ناوێکی عەرەبییە. بەڵێ بەڵێ. ئێ سادۆنیا چی دەکەن؟ گوڵێکی زۆر زۆر تایبەتە ئەتوانێ لە زۆربەی کەشەکانا بژی و چوار وەرزەش ئەتوانین ئێمە بڵێین یانی بە گوڵێکی چوار وەرزە بیشوبێنین بەڵام خۆی ئەگونجێنێ. بالضبط بەڵام وەکو وتت زۆربەی کات لە سەرمای بەهێزا ئەفەوتێ. کەواتە ئەتوانی ئەو چەند مانگەی کە ساردە ئەگەر لە ئینجانا ئینجانەکە بێنەرە ژوورەوە یا شوێنێکی داخراوتر پێویست ناکا گەرمی بکەی بۆی بەس ئەوەنە با سەرمایەکی بەهێز لێی نەیە لەبەرئەوەی ئەم ڕووەکە گوڵدارانە بە عام کلۆرۆفیل زۆر زۆرە لە پێکهاتەکەیانا زۆر چالاکن پڕوزەن پێویستیان بە تیشکی خۆری باش هەیە چونکە هەموویان ئەتوانن خۆراکی زۆر دروست بکەن و گەڵاکانیان ئاودارە مادام گەڵاکانیان ئاودارە ئەگەر پلەی گەرما بێتە ژێر سفری سەدیەوە ئەیبەستێ کە بەستی گەڵاکە ڕەش ئەبێتەوە و ئەبێتە هۆی لەناوچوونی. باشە. وەکو وتمان قەدەکانی زۆر چالاکن بەردەوام خۆراکی پیا ڕوا بەردەوام تەڕایی و شێی تیایە لەبەر ئەمە نابێ پلەی گەرمی زۆر نزم بێتەوە. ئەی ئەگەر لە خۆڵا بێت لە باخچەیا بێت چارەی چیە؟ لە باخچەیا بێ هەر ئەتوانی بۆ نموونە کیسەیەک بکەی بەسەر گوڵەکەیا و چەند کونێکی بچووکی تێ بکە بۆ هەواگۆڕکێ و بەس ئەمەی بۆ بکەی پارێزی لەبەرئەوەی کە تۆ بەس ئەوەنە گەڵاکە نەیەڵی بیبەستێ کێشەیەکی تری بۆ دروست نابێ لە سەرمایەکی ئاسایی. خۆمان پێڵێن سەرمای با. بالضبط. یانی ئەو سەرمایە نەیبا بەس هەوایەکی ئاسایی هەبێ. هەوا زۆر ساردەکە بەری نەکەوێ ڕاستەوخۆ لەناو نایلۆنێکا بێ هەڵمەکەی خۆی قەتیس بکا ڕێژەی شێی خۆی بەرز بکاتەوە هیچ کێشەیەکمان بۆ دروست نابێ و لە هاوینشا بە هەمان شێوە هەر سادۆنیا بە نمونە بێنینەوە ڕۆکێکە لەو ڕۆکانەی ئەگەر لەبەر خۆرێکی ڕاستەوخۆی لە خۆرهەڵاتنەوە هەتا خۆرئاوا بێ و ژێری بە بەردەوامی شێدار و تەڕ نەبێ عەینەن شت ئەسوتێ گەرما ئەیبا وەکو خۆمان ئەڵێین بالزەبت و لە گوڵ کردن ئەوەستێ و لەوانەشە گەڵاکەی ناشرین ببێ و و سەر تاڵی گەڵاکانی وشک بێتەوە. کاتە لە کوێ داینێن لە شوێنە سێبەر بێ؟ بالزەبت لە دەرەوە و لەبەر سێبەر بۆ نمونە یەکێک لەو بالکۆنانەی کە ڕوو هەتاو نیە یان ئەگەر ماڵەکەت ڕوو هەتاو نیە ئیختیارێکی زۆر زۆر باشە و من دڵنیاتەکەمەوە لەوەی کە چوار وەرزەکە لات ئەمێنێ و لە چلەی زستان و چلەی هاوین نەبێت لە کاتەکانی ترا هەمووی بە بەردەوامی گوڵ تیاتێ بۆ نمونە پاتۆنیامان هەیە. دانە دانە ئەگەر ئەزیەت کێشی نیشانمان بەی سەر کەی وەرە با ناوی ئێمە پێشم خۆش بوو لەگەڵ نیشاندانی گوڵەکانە کاک هەڵچۆ یەک زانیاریمان بەیتێ لەوانەیە پرسیاری بینەرەکانمان بێ یانی بۆ نمونە ئەم گوڵە ئەبینین لەم ئینجانە یانی با کامەی یەکێکیشان بێ تۆزێ دیار بێ ئەمە خۆشەویستان ئەبینین ئەم پێکهاتەی گڵە بەس گڵ نییە چەندین پێکهاتەی تری تیایە لەوەی کە ئەم گوڵە بمێنێتەوە و بەهێز بێت. بەڵام پرسیارەکە لێرایە کاک هەڵشۆ، ئێستا بۆ نمونە خانمێک ماڵەکەی چەند مەترێکی حەوشەکەی بە پانی و درێژی باخە، ئەم زستانە سەرما لێی یاوە، بان بۆتەوە، گڵەکە تەواو داچووە، پێش ئەوەی ئەم گوڵە لە بەڕێزت بکڕێ، هەر گوڵێکیان لەمانە کە بۆ دەرەوە بێ، تا چەند گرنگە جارێکە عەرزەکە ببوژێنیتەوە، کێڵانە، تێکەڵکردنی مادەی ترە یاخود چی بکرێ بۆی ئەو زانیاریانە بین بە بە نیسبەت دیسانەوە ئەچینەوە سەر دوو بابەت یانی ئەگەر بۆ نمونە وەک ئەوەی کە تۆ وتت باخچەیەک بێ بەڵێ. لەوانەیە کێشەیەکی وامان بۆ دروست نەبێ ئەگەر ئەم گوڵە بڕۆین بەڵام لە حاڵەتێکا گەر ماوەیەکی زۆر زۆر ئیهمال کرابێ و گوڵەکە زۆر زۆر پەست بەڵێ. خۆی کێشەمان لە پەستانەوەی گڵ لەناو باخا بە گشتی کەمی هەواگۆڕکێیەتی لەبەرئەوەی هەواگۆڕکێ ناکا هەوا گۆڕ ئۆکسجینی باش ناچێ بۆ ڕەگەکە بەڵێ. عادەتەن ڕەگەکە تووشی گەنینەکە. و لە کۆتاییا گوڵەکە یا ئەفەوتێ یان ناتوانێ گەشەیەکە باتێ چونکە ئێمە ئەمانە بە گشتی جۆرە گڵێکیان بۆ بەکار هاتووە کە زۆر زۆر خەفیفن لەبەرەوەی بەردەوام هەواگۆڕکێیان هەبێ ئەبینن ڕەگێکی زۆر زۆر تەندروستی هەیە لە چاو حەجمیا ڕەگەکەی بە تەواوەتی چۆتە ناو ئینجانەکەوە یانی ئەمە هەمووی ڕەگە ئەگەر هاوکارانم پیشانی بەن بێگومان زۆر باشە تۆ کە ئیخەیتە خاکێکی زۆر زۆر قورسەوە ئەمە لە ناو وەکو وتمان لە ناو ئەرزا جیایە و لە ئینجانەیا جیایە ئەگەر لە ئەرزا بێ با بڵێین باخچەیەک بێ ئەتوانی تەنها بە هەڵگێڕانەوەی گڵەکە وەک ئەوەی کە خۆت وتت و زیادکردنی چەند مادەیەکی کەمی ئاسایی کە لە ئێستا ئێمە زیاتر پشت بە مادە کیمیاکان ئەبەستین لەبەرئەوەی کە بژاری کەمترە واتا گیای کەمتر لێیەتە دەرەوە لە چاو پەیینی ئاژەڵیە و بۆنی نییە بەکارهێنانی ئاسانترە بەکتریا و شتی تیا نییە. بالضبط هیچ کێشەیەک بۆ گوڵەکە هیچ کێشەیەکی نەخۆشی بۆ گوڵەکە دروست ناکا ئەمە هەڵبژاردنێکی زۆر زۆر باشە و ڕێگەیەکی زۆر گونجاوە. ئێستا ئەم کۆمپوس و شتە هەیە ئەوانەش ئەتوانێ باش بێت یان هەر نا ئەبێت ئەو. بۆ ئەمەیان بۆ بۆ ئینجانە زۆر زۆر پشتی پێ ئەبەستین یانی ئەتوانم بڵێم 90% پشت بەوە ئەبەستین ئێمە ڕێنمایی هەچ کەسێکین کە ئەگەر لە دەریشەوەیە گوڵەکەت و لە بەڵام لە ئینجانەیا دایانی بۆی خاکەکەت فشەڵ بێ و هەواگۆڕکێی باش بێ ئەتوانی دوو بە یەک بەکاری بێنی لەگەڵ گڵی ئاسایی یان لەگەڵ قوم زمیچ کە پێی ئەڵێین بەڵێ یانی دوو بەش لە گڵەکەت بێنە لەگەڵ بەشێک لە پیتمۆسەکە ئەگەر توانیت بەشە پێرلایتیشی بۆ زیا بکەی ئیتر ئەو کاتە خاکێکی نمونەی پێرلایت مادەیەکی سپیە. کۆمپۆست ئەم ڕەشەیە. ئەمە پیتمۆسە. ئەمە پیتمۆس. کۆمپۆست هەر وەکو پیتمۆس وایە بەڵام زیاتر مادە خۆراکیەکانی ناوی بەرزە وەکو وەکو پەینکردن وەکو پێدانی تەواوکەری خۆراکی ئێمە بەکارێنین بۆ گوڵەکە. پێرلایت سپیەکی وردە پێشتر ئێ هەر لێرە ئاماژەمان پێ کردووە بەڵێ وەزنێکی زۆر زۆر کەمی هەیە ئاوێکی باش لە خۆی ئەگرێ مەساماتی خاک واتا کونیلەکانی خاک زیا ئەکا بۆ ئەوەی کە هەواگۆڕکێیەکی زیاتر بێ ئەمە یەک دوو ئاوی زیا لە خۆی نەگرێ چونکە تۆ کە لە ئینجانەیەکا دای ئەنێی و بێگومان ئەبێ بنی ئینجانەکەمان کون بێ و ئاودانی بۆکەی پێویستە ئەوەنە ئاودانی بۆ بکەی کە تەنها گڵەکە شێدار بکەی و لە هاوینی زۆر قورسە ئەتوانین ئاودانەکەمان زیاد بکەین بۆ ئەوەی زیاتر گڵەکە بە تەڕی بمێنێتەوە. زۆر باشە. پێشنیاری پیتمۆسی تەنیاش ناکەین بۆ دەرەوە چونکە پیتمۆس ئاو ناگرێتە خۆی ئاوەکە ڕاستەوخۆ یەتە دەرەوە تۆ لە هاوینی گەرما بێ ڕۆژی شەش جار گڵەکەت ئاو بی بەم جۆرە بێ بەس ئەگەر بێت و تێکەڵەیەک بێت لە گڵ لە پیتمۆس لە پێرلایت ئەو کاتە توانی بە شێوەیەک وای لێ بکەی کە هەم ئاو بگرێتە خۆی هەم کێشە بۆ ڕەگەکان دروست نەکا و هەم گوڵەکەشە لەبەرئەوەی pH ی پیتمۆس ترشترە گوڵ عادەتەن حەزی لە پیتمۆس لە pH ی ترشە بۆی هەم ڕەنگی گوڵەکەت زۆر تێر بێ وەکو ئەمانەی کە ئەیبینین ڕەنگەکەیان زۆر زۆر تایبەتە و هەم ڕەنگی گەڵاکە و هەم عەدەدی گوڵەکان کە ئەداتێ زیاتر بێ و زیاتر بمێنێتەوە. باشە بابەتێکی کەمان هەیە زۆر گرنگە کە پەیوەستە بە ناوی ماڵەکان من حەزم کرد لەم بابەتەیانە باسێکی ئەمە بکەین ئەمە مەتاتە؟ بەڵێ. باشە ئەمە لە زۆربەی ماڵانم بۆی خۆمان ئازا ماڵی خۆمان لەبەرەوەی کامە زۆر گەشاکە بە دیوارە ئەڕوا قەم ئەقەدەی ئەستورە بێت و گەڵاکانی ئەڕوا لە وەرزی سەرمایە لەوانەیە هەندێ لەم گەڵایانە زەردە بێت یاخۆ هەردێکیان وشکە بێ یاخۆ هەندێ لە قەدەکانی ئەوا بێت لە ئێستای تر بەرەو وەرزی بوژانەوە و سەوزایی ئەڕۆین بۆ ئەو خانمانە یاخۆ کەسانی لە ماڵەوە ئەم مەتاتەیان هەیە چۆن جارێکی تر ئینجانەکە گڵەکەی بگۆڕن پێکهاتەکەی بگۆڕن یاخۆ ئەگەر زۆر ڕۆشتبێ بە ماڵەکەیا لە کوێ پێویستە بیبڕن چۆن بتوانن بۆی گەشەیەکی تری پێوە دیار. ڕاستە بەبۆنەی ئەوەی کە ڕۆژەکە ڕۆژی ئەو ڕۆکانەیە کە گوڵدارن زیاتر بابەتەکانی دەرەوەمان هێنا و بابەتە گوڵدارەکانمان هێنا بەڵام ئەمانەم هێنا لەبەر ئەمەم هەر بە ئەنقەست ئەم مەتاتە لەگەڵ ئەو دوو ficus benjamina و alaria م هێنا بۆ ئەوەی کە باسێکی کورتی بکەین چونکە ئەم ڕۆکانە وەکو چۆن بۆ نموونە لە هەنێک شتە دوو ڕەگ هەیە یانی دوو ڕەگەز هەیە توان بەکاری بێنن ئەم گوڵانەش وان. ئەتوانین لە دەرەوە بەکاری بێنین و ئەشتوانین لە ناو ماڵا بەکاری بێنین و هەتا یانی لە لە زۆر وڵاتانی دراوسێی خۆمان کە نزیک لە خۆمانن ئەم مەتاتە ئەتوانێت لە ناو دەرەوەیا وەکو درەختێکی گەورە و درەختێکی سێبەر گەشە بکات گەڵاکانی پانە و ficus benjamina کە بە هەمان شێوە alaria کە بە بەڵام هەمان لە شێوە. ژینگەیەکی تایبەتە. بەڵێ و لەبەر ئەوەی کە ئەم گەڵای عەفوم ئەم گەڵایە شکێنم لەبەر ئەوەی خۆی باش نییە پێویستە لێی بکرێتەوە بۆیە ژینە عەزێتمان نایە لە کاتی شکاندنی گەڵاکە مەتاتە ئەم شیرە سپیە دەرەکا. ئەمە دوای دوای ماوەیەک هەر یەکسەر بە خۆی بێ بە لاستیک هەر بۆیە ناوی rubber plant ە ناوی مەتاتە ناوی لاستیکە لەبەرەوەی ئەم پێکهاتەیە پێکهاتەی سەرەکیە بۆ دروستکردنی لاستیکی پارە و هەموو جۆرەکانی تر لەبەر ئەوەی ئەم پێکهاتەیە لە ناو ئەم گەڵایە هەیە لە کاتی سەرمابوونی زۆرە ئەگەر شێی پێویست نەبێ لە شوێنەکە بە هەمان شێوە ئەم شیری ناوی ئەی بەستێ و گەڵاکە ڕەشەکاتەوە و ئەم شیرە بە هەمان شێوە لە قەدەکە هەیە قەدەکەش تووشی فەوتانەکە هەتا گاتەوەی کە گوڵەکە لە ناوە بەڵام لە وڵاتانی کە باسمان کرد زستانیان زۆر لە زستانی ئێمە سەختترە و ئەم گوڵانەش ڕزگاریان ئەبێ بەهۆی هەبوونی بەحر لەسەر وڵاتەکان، دەریا لەسەر وڵاتەکان و هەبوونی شێیەکی بەرز. کەواتە تۆ ئەگەر شوێنەکەت زۆر زۆر ساردە ئەتوانی بە شێ balance ێک بکەی، بۆ نموونە ئەگەر لە ماڵەوەیە ئەگەر ناتوانی ژوورەکەت بە تەواوەتی گەرم بکەی هەوڵبە شێی بۆ زیاد بکەی کە شێ زۆر بوو کێشەیەکت نامێنێ. هەمان شت ڕاستە بۆ alaria و benjamina کان، ئەم گوڵانە لەناو ماڵێکا کە خۆر ڕاستەوخۆ نەیەتە ژوورەوە هەواگۆڕکێ کەم بێ ناتوانن بە باشی ژیان بکەن بەڵام لە دەرەوە بە عەکسە. ئێستا ئەمە خێری پێوە بێ مادام سەرکەوتی زۆرێک لە ئەم ڕووەکە ئەم نوکەی زەرد دەبێت قاوەیی داگەڕێ دوای ئەمە هۆکارەکەی چییە؟ پرسیارێکی زۆر زۆرمان بۆیە لەسەر ئەمە هەم لە ڕێگەی page ەکانمانەوە هەم لە ڕێگەی ئەوەی کە یەن بۆ شەتڵگەکە ئەم ئەم وشکبوونە یانی دوو جۆر نەوعمان هەیە دوو جۆر ڕەشبوونەوە یەکێکیان وەکو ئەمەیە کە نەرمە ناوەرێ یەکێکیان کە دەستی لێی ئاوا یەکسەر ئەپری و وشک بۆتەوە بە تەواوەتی. لەم دوو حاڵەتەیا ئەبێ ئەو کەسەی کە پرسیارەکەمان لێکا ئەم شتە بزانێ چونکە من یەکسەر بەو پرسیارە جوابی ئەمە. ئەگەر پێم بڵێ ئاوایە قاوەییە و نەرمە من دوو ئەگەر ئەگرمە بەردەم یەکێکیان ئەوەی کە ئەم گوڵە ئاوی زۆر بەرکەوتبێ نەک ئاو زۆر گیرابێ واتە ڕشێنرابێ و لە شوێنێکی ساردا ئاوەکە زۆر لێرا مابێتەوە و بووبێتەوە ئەوەی کە بگەنێ یان بسووتێ بەڵێ ئەمە زۆربەی کات کە ئێمەی هێنین لە ناو بەیتە پلاستیکەکانا چونکە ڕێژەیشێ زۆر بەرزە بە سۆندە ئاوێرێ هەموو گەڵاکان تەڕ بێ و درەنگ وشکە بێتەوە ئەم حاڵەتە ڕۆیا لە گەڵا کۆنەکانە گەڵاکانی خواری خوارە بەڵام ئەگەر وشک بوو بێگومان یا ئەوەتا کەمی ئاودانە یا ئەوەتا بەرکەوتنی خۆرێکی بەهێزە و یەک ئەگەری ترمان هەیە لە حاڵەتی نەرم بوونە تا فنج زۆرە کە ڕووی ڕەگە کە حاڵەتێکی کەمە و کاتا بێ ڕەگی گوڵەکەش باش کاکە شوان لێرەوە تۆ لێو لێرە وەڵامم بەرەوە من ئەچمە لای یەکێک لەم درەختانەی خۆمان هەمانە لە ستۆدیۆکەمانە ئەگەر هاوکاران پیشان بەن ئەم درەختەمە ماشەڵا زۆر جوان گەشەی کردووە ماشەڵا لێ. بەڵام ئیتر لێرەیە بە پێی ئەم ئینارە و ڕووناکی ڕاستە، شتانەمان ڕاستە. گەرمی و شت گۆڕانکاری پێم خۆشە پێمان بڵێی ئەم گەڵایانە بۆ ئەم سەرانەی بەم ئەم سەری گەڵاکانی وشکە بێت. وشک بۆ تۆ. خوا کاک سەرۆ دەستی هەیە بزانە تەڕە یان یانی نەرمە یان وشکە ها وشکە. وشکە وایە؟ وشکە. وشکە. ئاماتە. سپاست دەکەم. هەر زۆر زۆر بە ئاسانی ئەتوانێ گوڵەکە خۆی وەڵام بباتەوە سەیری کە. مادام وشکە ئەم ئەم حاڵەتە هەیە خشەیەت و ئەوەرێ بە دەستمانەوە کەواتە ئەمە دوو حاڵەت بۆی هەیە کەمی شێ دروستەکە و زایدەن بەرکەوتنی تیشکی خۆر یا گەرمی ڕووناکیەکان وەک وتمان ئەگەر دیقەت بەی ئەم گەڵای کە پەردەکەی پێوەیە زۆرترین کات ئەو کێشەی بۆ دروست نەبووە هەر پشتی خۆت یەکسان هەر لە هەمان گوڵە بەس ئەو گەڵایانەی کە زۆر نزیکن لە پەنجەرەکە و خۆرەکە ڕاستەوخۆ بەریانەکەوێ و لەم دیویشەوە ئینارەیەکی بەقوەت هەیە و شێ کەمە هەموو گەڵاکانی سەرتاڵەکانی بەم شێوەی لێهاتووە باشترین چارەسەر لەم حاڵەتەیا بڕینێتی. بڕینی ئەم سەر گەڵانەیە. مادام ناتوانن بە بە پێی پێویست شێی بۆ دابین بکەن ئەکرێت لە هەفتەکەیا سێ بۆ چوار جار بە هەر بە پەمپی ئیعتیادیەوەی کە لە هەموو ماڵەکا هەیە ئاوپرژێنێکی زۆر باشی بۆ بکەن دڵنیاتەکەم لە خلالی پانزە ڕۆژ دوو هەفتەیا کێشەکەتان چارەسەر بێ و دووبارە نابێتەوە. زۆر باشە ویستم پرسیاری کەش بکەم لەسەر ئەمەیان بە تایبەتی ئەم جۆرەیان ئەمە گوێفیلی پێڵێن. بەڵێ ئەلۆکاسیایە لێرە هەر گوێفیلی هەر لە خێزانی گوێفیلە. باسی ئەو پاکردنەوەی کرد هەر بۆ مەتاتەکە هەم بۆ ئەم شێوازی دارانەی کە هەندێک لە خانمانەوە پیاوانیش پەمپێکیان داناوە لە ماڵەوە هەندێکیان بەس بە ئاو بە پەڕۆیەکی خام ئەیسڕن هەندێکیشان ئەچن موعجیزە بەداخەوە ئەو مادە پاکەرانەی بۆ جام و شت. زەیتی زەیتونیشم بینیوە بۆ کە لە ماعێکی باش. یان هەندێک کەسیان بە شیرەی پاکیەکان. زۆر ڕاستە. کام ڕێگەیان تەندروستە بۆی بینەرەکانمان بتوانن سوودی لێ بکەن؟ وەکوو ڕێگەی تەندروست ئەکرێ بڵێین ئاو پەڕۆیەکی تەڕ ی پاک یانی بەس کەمێک شێداری بکە و پێی بسڕەوە ئەمە ڕێگەیەکی تەندروستە بەڵام باشترین ڕێگە و زانستیانەترین ڕێگە پێکهاتەیەک هەیە پێی وترێ زەیتی نیم neem oil لەگەڵ سابوونی زراعی کە سابوونێکە هەر بەکارێ بۆ پاکردنەوەی دار و درەخت لەگەڵ زەیتی نیمەکە ئێمە خۆمان هەمانە تێکەڵی ئەکەین زەیتی نیمەکەمان بۆ واوێ کە لە ماعێک با بە گوڵەکە بالفعل و بۆی کە چەسپ بێ بەسەریەوە سابوونە زراعەکە لەبەرەوەی pH ێکی تفتی هەیە سابوون هەموومان ئەزانین هەم گوڵەکە پاکە بێتەوە و هەم بریقەیە ڕەونەقێکی جوانت هەیە لەسەر گوڵەکە بەهۆی سابوونە زراعەکەشمانەوە ئەتوانین گوڵەکەمان بپارێزین لە کێشەکانی کێشە حەشەریەکان کێشە مێروویەکان وەکو بەق دەقیق و ئەم بابەتانە کەواتە ڕێگە زانستیەکە بەکارهێنانی پەڕۆیەکی پاک و سابوونی زراعیە ڕێگە تەندروستە و ئاسانەکە بەکارهێنانی پەڕۆیەکی پاکی تەڕ و شێدار. ئەمانەش کە گەڵاکانیان وردە پێم وابێ گەر بە ئارامی سۆندەکەی تێ بگری سەحەر پاکیەکە. ئەرک نەبێ ئەمە بێنە وتە نێرگز ها؟ دڵمان لە یەک پاکە منیش هاتم بچم بۆ ئەم نێرگزە ئا سەیری کە ئەمە کارتی پیازی لەگەڵایە هەیە بۆمان نێرگز باس وایە بکە. وەرزیش ئیتر وەرزی خۆیەتی. وەرزی خۆیەتی ئەرەوەڵا ئەرێ وەڵا ئەمە پێمان بڵێ. هەر بە گشتی هەر لە بابەتە. ئینجانەکە دەری ئەکەی جا ئەمە بە پیاز زۆر ئەکرێ وایە؟ بەڵێ تۆ توانی دیسان پیازانە لێ کەیتەوە؟ ئێستا ئەتوانی ئەمە بکەی بە چوار دانە لەبەرئەوەی چوار پیازی جیاوازن هەر خۆیان ڕەگی پێکهاتەی ڕەگیان هەیە کەواتە پیازەکە ڕەگی تایبەت بە خۆی هەیە لە کاتی زیادکردنیا بۆ ساڵی داهاتوو ئەکرێت بهێڵرێتەوە لە ژێر خاکا بەم شێوەی لەسەر خاک نەبێ بۆ ئەوەی کە شوێنەکە تاریک بێت و شێیەکی باشی بەر بکەوێ لەو کاتە بێگومان لەو کاتە ئەکرێت هەر پیازێک بۆ پێنج بۆ شەش سەلک زیاد بکە واتە لە تەنیشتیەوە سەلکی تری لێ بێتەوە و ساڵی داهاتوو لەبری چوار سەلک ئەتوانێت دە بۆ 12 سەلکت باتێ. سوپاس بۆ خوا هەر لەبەرئەوەشە کە تا ئێستا نێرگزە جاڕەکانمان کراوەن و ئەتوانی هەموو ساڵێ بچی بە دڵی خۆت نێرگزی لێ بکەی بە شەرتێ تکاکەم سەلکەکانی هەڵمەکەن بۆ ئەوەی کە ساڵانە زیاد بکات و وەکو خۆی بمێنێتەوە. و ئەمە جۆرێکی تایبەتێتی لە وڵاتی خۆمانا بە خۆڕسک دەگمەنە. نیشتیمانی ئەم گوڵە کوێیە؟ ئەمە لە هۆڵندا هاتووە، نیشتیمانی ئوسترالیا. و ئەمە جۆرێکی تایبەتێتی زەردی سادەیە گوڵی X large ی پێڵێن ئەمە واتە قیاسی گوڵەکەی گەورەترین گوڵی نێرگزە بە گەورەتر بالضبط و شەستپەڕە ناوەکەی جیان نیە چەند جۆرێک ترمان هەبوو بەداخەوە هێشتا گوڵیان نەکردبووە بۆیە نەمتوانی ئامادەی بکەم لێرە یەکێکە لەو گوڵانەی کە من خۆم پێشنیارەکەم بۆ هەچ کەسێک ئەگەر باخەکەی باخێکی وەرزیە باخی وەرزیمان هەیە کە ئەم گوڵانەی تیا ئەڕوێنرێ بە تەنیا تەنها لە بەهار و هاوینا گوڵدارە لە زستانا هیچی تیا نامێنێ کە من خۆم باخم زۆر پێ پێ جوان و پێ باشە لەبەرئەوەی عادەتەن زستان تۆ زۆر زۆر پێویستە بەوە نییە بچیتە باخەکەتەوە یان شتێکی وا. ئەویش جوانی خۆی هەیە هەنە دار و درەخت و گەڵا بە دڵنیاوی یان گەڵاکەی ئەڕزێ بیزەبت یان گڵەکە ئەمێنێتەوە بە تەنیا تۆ بەس گڵەکە ئەبینی ئەگەر بەم شێوەیە ئەتوانی سەلکەکان بکەیت بە پێکهاتەی سەرەکی ناو باخەکەت چونکە ئیتر لە زستانەوە ئەم گەڵانە دەرەچێ سەوزێکی باش لە بەهارا ئیتر ئەو بالضبط لە بەهارا ئیتر هەموو گوڵەکان ئەکرێتەوە لە بەهارێکی زۆر زۆر ڕاستە یانی لە کاتی بەفرەکە نێرگز دەرچوو بوو یانی ئەم جارەی ئەخیر چونکە تۆزێ تەئخیر بوو بالضبط فەترەیەک زۆر خۆش بوو بەهار و دوای زۆر زۆر ڕاستە بەڵام ئیتر جوانێکی تایبەتی هەیە زۆر باشە کاک ئەڵشۆ کاتەکەمان بەرەو کۆتا ڕوا کام گوڵیان هەیە کە تۆ بتوێ زیاتر قسەی لەسەر کەیت و وەبتوانین هاوڵاتیان هۆشیاریان هەبێ بەتایبەتی ئەو مەجموعە گوڵەی پێشەوە. بەڵێ گوڵەکانی پێشەوە ئەوانەی کە گوڵدارن گوڵی تەشکیلیشمان هەیە ئەم بابەتانەی ئیشەڵا لە مەجالی کە قسەی باشی لەسەر ئەکەین بەڵام ئەوانەی کە وەرزین و کە بەردارن بەڕێزان بە شێوەیەک ئەم گوڵە کاتێ ئەکڕن لە شەتڵگەیەک بە نیەتێک بیکڕن کە ئێوە ئەتوانێ هاوینێکی باش گوڵێکی جوانت باتێ پێویست ناکات جەخت بکەیتەوە کە لەسەرەوەی کە ئەم گوڵە چوار وەرزە بێ لەبەرئەوەی کە کەش و هەوا تەئسیری تێکا ئەکرێت چوار وەرزە بێ لە کاتێکا زستانێکی سەخت نەبێ. بەڵام کە زستانێکی سەخت هات و فەوتا زۆر ئاسایی بێ بەلاتەوە، لەبەرئەوەی ئەم گوڵانە جوانیەکی تایبەتیان هەیە لە فەترەیەکی تایبەتە و عادەتەن باخەکانتان یا ئینجانەکانتان وا بڕازێننەوە کە لە هەر وەرزێکا جوانیەکی خۆیت باتێ و پێویستت بەوە نەبێ کە چوار فەسڵەکە چونکە زۆر زۆر دەگمەنن ئەو گوڵانەی کە لە چوار وەرزەکەیا جوانن لە چوار وەرزەکەیا گوڵیان هەیە لە چوار وەرزەکەیا گەشن لە چوار وەرزەکەیا بێ ئەرکن نا هەر یەکەو بەپێی پێویستی خۆی بۆیە ئەگەر ئینجانەت هەیە و باڵکۆنت هەیە کە ئێستا زۆربەی زۆری ئەوەیە یانی بەداخەوە باخچە زۆر زۆر کەمە بۆیە ئەوە زۆر دووبارە ئەکەمەوە ئەو کەسانەی کە یەن بۆ ناوان زۆربەی ئینجانە و باڵکۆنە هەوڵبەن چێژ لەو وەرزە وەربگرن کە گوڵەکانی تیا بەخێوە کەن. کەواتە واقع بین بین. واقع بین بین و با ئێمەش هەر ڕاستی بڵێین یانی نەڵێین فڵان شت چوار وەرزەیە و فڵان بەس لەبەرئەوەی کە بیفرۆشین و فرۆشمان زیاد بکا نا ئەم گوڵانە بۆ ئەوەن کە لە وەرزێکی تایبەتی خۆیا جوانیەکی تایبەت بن بە تۆ ئیتر لە دوایەوە ئەکرێ وەجبەیە گوڵی تر بێنی کە لە وەرزی خۆیا کاتێتی. ئێمە دەست خۆشی لێ ئەکەین زۆر سپاس بۆ تۆ کاک ئەفشار سپاس بۆ دانێرەکانت دەستت خۆش بێ زۆر زۆر سپاس دەستت خۆش بێ.